ژمارەیەک کۆڵبەری سنووری مەرزی شوشمێن وە خۆیان دەڵێن لە کاتی کار و کۆڵبەریدا لەلایەن پاسەوانی سنوورەوە دەستگیرکراون و پاژەوەی بارەکانیان دەستی بەسەردا گیراوە. سوکایەتی و ئازاری زۆریان بەرامبەر کراوە. ئەو لا بە لەسەرتا ئەم سەرەتان کێ وای لێکردووە؟ هەم حەرەس و دوودی خۆمان. ئەوە لێدانی لای چاویشە کێ بووە؟ تۆ کوێی لاشتەتان شەقوشتان پێوە حەرەس ویداوە؟ ئەمە هەمووی حەرەس وای پێکردووە. لە بەرامبەر ئەو مامەڵەیە و ئازاردانی ژمارەیەک کۆڵبەر و دەستگیرکردنیان بۆ ماوەی 24 سەعات چالاکان و چین و توێژەکانی ناحیەی خورماڵ و ورامان گردبوونەوەیەکی ناڕەزایان ناو بازاری شارۆچکەکە ئەنجامدا. لە بەرواری 21/2024 کۆمەڵە کۆڵبەری کوردی ڕۆژهەڵاتی کوردستان بۆ پەیداکردنی بژێوی ژیانیان بە کۆڵبەری ڕوویان لە سنوورەکانی هەرێمی کوردستان کردووە، بەتایبەتی لە ناوچەی شارەدەی تەوێڵە لە سنووری هەورامان. بەڵام لەلایەن پاسەوانی سنوورەوە دەستگیر دەکرێن و دوای ئازار و وشکەنجەدانێکی زۆر و برینداربردنیان وەکو لە وێنەوە گرتە ڤیدیۆکانەکات دەرکەوتووە. بەدواداچوو مامبووەم کەیسە کردووە، ڕاستەوخۆ سەردانی بەڕێز داواکاری گشتی هەڵەبجەمان کردووە. بە سوپاس بەخوا کە بەڕێزیان خەمخۆرانە و دڵسۆزانە بارکی یاسایی و ئەخلاقی و ئاینی خۆیان هەستان و نووسراوێکی فەرمیان کردووە بۆ پاسەوانی سنوور، فەوجی دووی پاسەوانی سنوور لە بیارە داوای ڕوونکردنەوەیان لێکات کە ئایا ئەو شتە چۆن ڕوویداوە و کێ بەرپرسیارە لەو تاوانەی کە ئەنجام دراوە. ئەوەی کە زۆر ئازاری یاوم قسەی دایکی یەکێکیان بوو لەو کۆڵبەرانە کایوت دەوێت من 50 ساڵە بە هیوای ئەوە ژیم کە کوردستانێکمانەیە ئازادە و کورتی ئایادەسەڵاتیە، بەڵام کە ئێستا بینی و مەلەلایەن کوردەوە وا لە کوڕەکەم کراوە بەڕاستی هیوام نەماوە بە ژیانی خۆم. بۆیە داواکارم ئەم شتە بەم جۆرە تێنەپەڕێندرێت بە هەر جۆرێک بووبێ، ئەگەر بە داوای لێبوردنێکیش بووبێت ئەم پەلەڕەشەی کە تووشمان بۆ چارەسەری بکرێت و دڵی ئەو گەنجانە تەواوی کورد و کوردستان بدرێتەوە. کۆڵبەران و هاوڵاتیانی سنوورەکە دەڵێن بەردەوام کۆڵبەرانی سنوورەکە مەترسیان لەسەرەو زیاتر لە 1000 خانەوادەی ڕۆژهەڵات و باشووری کوردستان بژێوی ژیانیان لەسەرەو کۆڵوبارەیە لە بەرامبەر بڕێک پارەی کام دەیگوازنەوە. ساڵاناش لەلایەن سوپای پاسداران و پاسەوانی سنوور تەقا لە کۆڵبەران دەکرێت و بریندار دەکرێن و ساڵاناش چەند کۆڵبەرێک دەکوژرێن. هەل لە چلەکانەوە تا 91 و تا ئێستاشی لەگەڵ بێ بە هەموومانەوە خەڵکی باشوور هێندەی خوشک و برایانمان لە ڕۆژهەڵاتی کوردستان دڵمان لێی نەداوە بۆ ئەم ئەزموونەی هەرێمی کوردستان. هەر هەموو خەڵکی باشوور هێندەی کوردانی ڕۆژهەڵات شیوەنمان نەگێڕا و نەگریان بۆ لە دەستدانی کەرکووک، بۆ لەباربردنی ڕێفراندۆم و بۆ هەر کۆستێک کە لە ئێمە کەوتووە ئەوان زیاتر گریاون، زیاتر هاوسۆزیان کردووە. نوێترین پێژاتیش بەرامبەر مامەڵەی خراپی هێزەکانی سنوور بەرامبەر کۆڵبەران گەنجێک بە ناوی وشار مەحموودی خەڵکی گوندی شمشێر لە سنووری شوشمەیە بە تەقەی هێزەکانی سنوور کوژرا و کەسێکی دیکەش بریندار بوو. هەرچەندە پاسەوانی سنووریش لە سنوورەکە بڵاویان کردەوە، ئەوان تەقەیان لەو کۆڵبەرە نەکردووە کە گیانی لەدەستداوە. سامان فەتایح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجە.